بەناوی خوای گەورە و میهرەبان، سلاوتان لێبێ. قوتابیانی خۆشەویست و ماندوورە ناس، خۆمان بە خۆشحاڵە زانین لە وانەیەکی تری زنجیرە لایڤەکانمانە دێینە خزمەتتان بۆ شەرحکردنی بەشی دووهەم لە فیزیای پۆلی دوانزەی ئامادەیی. ئەگەر بەبیرت بێ، ئێمە سێ وانەی پێشووتر باسوخواسمان کردووە لەسەر بەشی چەنەم، باسوخواسمان کردووە لەسەر بەشی دووهەم. لە دەستپێکی بەشی دووەمە باسی ڕەهەنداری و بێڕەهەنداری تەنەکانمان کرد، وتمان چ کاتێک تەم ڕەهەندارە و وە چی کاتێک بێڕەهەندە. دواتر باسی زەبرمان کرد و باسی کاریگەری هێزمان کرد لەسەر زەبر، و باسی کاریگەری دیمان کرد لەسەر زەبر، و باسی کاریگەری گۆشەمان کرد لەسەر زەبر. ئێستا ئەوەی ماومانە لە بەشی دووەمە ئەچینە بابەتێکی گرنگ، کە یەکێکە لە بابەتە هەرە گرنگەکان لە بەشی دووهەمە کە قوتابی هەندێک جار گرفتی بۆ دروسە بێ، باسوخواسە لەسەر بابەتی هاوسەنگ بوون. کەواتە ناونیشانی بابەتی ئەمڕۆمان باسوخواسە لەسەر چین؟ باسوخواسە لەسەر هاوسەنگ بوون. کەواتە دێن بزانین هاوسەنگ بوون چییە و ئەو پرسیارانە چۆن شیکارکەین کە لەم بابەتە دێتە پێش. ئەگەر بەبیرت بێ، لە پۆلی یانزە یاسای یەکەمی نیوتن هەند، ئەگەر تەنێت جۆڵاو بێ بە جۆڵاوی ئەمێنێتەوە. تکایە دەنگمان هەیە، ئەوانەی کە بینەرمانن ئەتوانن شەوێک بنووسن بۆی بزانین گوێیان لە دەنگمانە بێت یاخود نا، بۆەوەی لە نزیکەوە لە خزمەتیانە بین و دەستکەین بە بابەتەکەمان. کەواتە ئێمە لە پۆلی یانزە وتمان ئەگەر تەنێت وەستاو بێت بە وەستاوی ئەمێنێتەوە، ئەگەر تەنێک جوڵاو بێت بە جوڵاوی ئەمێنێتەوە، ئەگەر بەرئەنجامی هێزەکان لەسەری چەند بێت، ئەگەر بەرئەنجامی هێزەکان لەسەری سفر بێت. کەواتە تەنێک بۆی بکێتە باری هاوسەنگیەوە، لەولە ئەمان ئەبێ بەرئەنجامی هێز لەسەری بکاتە سفر. بە کورتی ئەگەر پێناسەی هاوسەنگ بوون بکەین، لێرەیا پێناسەی هاوسەنگ بوون نەکەین، ئەڵێین ئەو بارەیە ئاگەدار بە کەواتە هاوسەنگ بوون پێناسە ئاکەم، ئاگەدار بە با بزانین پێناسەی هاوسەنگ بوون چییە. ئەڵین ئەو بارەیە کە تێیدا تەنەکان، کەواتە ئەڵین ئەو بارەیە، ئەو بارەیە کە تێیدا تەنەکان، تێیدا تەنەکان بە خێرایی نەگۆڕ و بە خێرایی نەگۆڕ و گۆشە خێرایی نەگۆڕ دەجوڵێن، گۆشە خێرایی نەگۆڕ دەجوڵێن. کەواتە ئەگەر تەنێک خێرایەکەی نەگۆڕ بوو، گۆشە خێرایەکەیشی نەگۆڕ بوو، کەواتە ئەم تەنە لەباری هاوسەنگ بوونی تەواوایە. چونکە ئێمە کاتێک باسی هاوسەنگ بوونەکەین، واتە هەردوو جۆرە هاوسەنگ بوونەکە، هەم هاوسەنگ بوونی جێگۆڕ و هەم هاوسەنگ بوونی بەخولیش. کەواتە بۆی تەنێک بەتەواوەتی بکەوێتە باری هاوسەنگ بوونەوە، دوو مەرجی تایە. باسی مەرجەکانی چیەکەین؟ باسی مەرجەکانی هاوسەنگ بوونەکەین. یاڵ تابیانی خۆشەویست، باسی مەرجەکانی چیەکەین؟ هاوسەنگ بوونەکەین. کەواتە بۆ ئەوەی تەنێک بکەوێتە باری هاوسەنگ بوونی تەواوەوە، چەند مەرجمان هەیە؟ دوو مەرج. مەرجی یەکەممان، مەرجی یەکەم بۆ هاوسەنگی جێگۆڕە. بۆ هاوسەنگی چییە؟ بۆ هاوسەنگی جێگۆڕ. تەنێک بۆ ئەوەی بکەوێتە باری هاوسەنگی جێگۆڕەوە، دەبێت بەرئەنجامی هێزەکان لەسەری بکاتە چەند؟ سفر. چونکە ئەوەی جوڵەی جێگۆڕمان بۆ تەنەکان پەیاکە هێزە، کەواتە دەبێت بەرئەنجامی هێزەکان لەسەر تەنەکە، لەسەر تەنەکە بکاتە چەند؟ بکاتە سفر. کەواتە مەرجی یەکەممان بۆ ئەوەی تەنێک بکەوێتە باری هاوسەنگی جێگۆڕەوە، بێ بەرئەنجامی هێزەکان بکاتە چەند؟ سفر. بۆ بەرئەنجامی هێز، چونکە ئەوەی جوڵەی جێگۆڕ بە تەنەکان پەیاکە چییە؟ هێز. کەواتە ئەبێت بەرئەنجامی هەموو هێزەکان بکاتە چەند؟ بکاتە سفر. یعنی چی بەرئەنجامی هێزەکان؟ یعنی کۆی هێزەکانی تەوەرەی ئێکس ئەبێ بکەن بە سفر، و کۆی هێزەکانی تەوەرەی وایش ئەبێ بکەن بە چەند؟ ئەبێ بکەن بە سفر. باش بابین
ئێمە ئەگەر بەر ئەنجامی هێز وەر بگرین قوتابیانی خۆشەویست بەدڵ گوێت لێم بێ دڵنیا بە ئیسوادی باشەکەی ئینشاءەڵا بە تەرکیزەوە گوێت لێم بێ ئینشاءەڵا ئیسوادی باشەکەی ئێمە کاڵین بەر ئەنجامی هێزەکان بکاتە سفر ئاراستەمانێ هێز جوڵەی جێگۆر بەتەنەکان پەیاکە ئەگەر هێز جوڵەی جێگۆر بەتەنەکان پەیاکە با بزانین ئاراستەکەی چۆنە چ کاتێک موجەب دانین چ کاتێک سالب دانین ئەگەر جوڵەی جێگۆڕەکەمان کە بەهۆی هێزەوە پەیا بێت ئەگەر بۆ لای ڕاست و بۆ سەرەوە بوون نیشانەی هێزەکەمان موجەبە ئەگەر بۆ لای چەپ و خوارەوە بوون نیشانەی هێزەکەمان چییە سالبە کەواتە وادەم هێز جوڵەی جێگۆڕ بەتەنەکان پەیاکە کەواتە سەر و خوار و ڕاست و چیمان هەیە چەپمان هەیە سەر و خوار و ڕاست و چیمان هەیە چەپ ئەگەر بەرەو لای ڕاست بوو هێزەکەمان موجەبە بەرەو سەرەوە بوو هێزەکەمان موجەبە خوارە و لای چەپ هێزەکەمان چییە سالبە کەواتە مەرجی یەکەم بۆ ئەوەی تەنێک بکەوێتە باری هاوسەنگی جێگۆڕەوە دەبێت بەرەنجامی هێزەکان بکاتە چەند بکاتە سەفەر مەرجی دووهەممان بۆ هاوسەنگی بە خولە کەواتە مەرجی دووهەم بۆ هاوسەنگی چییە بۆ هاوسەنگی بە خولە چ شتێک جوڵەی بە خولمان بۆ پەیاکە وتمان زەبر کەواتە تەنێک بۆی بکەوێتە باری هاوسەنگی بە خولەوە دەبێت بەر ئەنجامی زەبرەکان لەسەری بکاتە چەند سفر کەواتە مەرجی دووەممان دەبێت بەر ئەنجامی زەبرەکان لەسەر تەنەکە بکاتە چەند لەسەر تەنەکە بکاتە سفر کەواتە دەبێت بەر ئەنجامی زەبرەکان بکاتە سفر دەبێت بەر ئەنجامی زەبرەکان بکاتە سفر یعنی چی بەر ئەنجامی زەبرەکان بکاتە سفر ئەڵێن کە بەر ئەنجامی زەبر بکاتە سفر یعنی چی یعنی زەبرەکانی پێچەوانەی میلی کە موجەبە زائیدن زەبرەکانی ئاراستەی میلی کە سالبە ئەبێ بەرەنجامەکەی بکاتە چەند ئەبێ بکاتە سفر کەواتە ئەگەر تەنێک بۆی بکەوێتە باری هاوسەنگی تەواوەوە ئەوا ئەبێ دوو مەرجی تیا بێ یەکەمیان ئەبێ لە باری هاوسەنگی جێگۆڕ ئەبێ دەبێ بەرەنجامی هێزەکان بکاتە سفر دووهەمیان ئەبێت بەرەنجامی زەبرەکان بکاتە سفر ئاگادار بە بۆ هێز جوڵەی جێگۆڕ بەتەنەکان پەیاکە کەواتە لای ڕاست و سەرەوە موجەبە لای چەپ و خوارەوە سالبە بەڵام بۆ زەبر تەنەکان ئەخولێنێتەوە یان بە ئاراستەی میلی کاژمێر یان بە پێچەوانەی میلی کاژمێر ئەگەر بە ئاراستەی میلی کاژمێر خولایەوە زەبرەکەمان سالبە و ئەگەر پێچەوانەی میلی کاژمێر خولایەوە زەبرەکەمان چییە زەبرەکەمان موجەبە کەواتە بە کورتی بۆ ئەوەی تەنێک بکەوێتە باری هاوسەنگبوونی تەواوەوە قوتابیانی خۆشەویست ئەم دوو مەرجەمان هەیە یەکەم مەرجی یەکەم بۆ هاوسەنگی جێگۆڕە ئەبێت بەرەنجامی هێزەکان بکاتە سفر مەرجی دووەمیشمان بۆ هاوسەنگی بە خولە دەبێت بەرەنجامی زەبرەکان بکاتە سفر باش ئێستا دێین ئەکرێت تەنێک لە باری هاوسەنگی جێگۆڕا بێت ئەکرێ لە باری هاوسەنگی بە خولیشا بێت ئەکرێ هیچیان نەبێت و ئەکرێ هەردووکیانیش بێت با بزانین نمونەیەک بێنینەوە با بزانین ئەم قسەی کە ئێمە کردمان چییە ئەگەر هاتوو ئەمە مێزێک بێت ئەمە مێزێک ئەم مێزە دوو لە قوتابیەکانمان بە دوو ئاراستەی پێچەوانە کارەکە نەسەر ئەم مێزە کەواتە ئەمە مێزێکە دوو لەم قوتابیانە بە دوو هێزی جیاواز کارەکە نەسەری یەکێکیان بە هێزی دەنیوتن ئاراستەکەی بۆ خوارەوە کارەکاتە سەری باش ئەمە کەریتریان بە هێزی هەر دەنیوتن بەڵام ئاراستەکەی بۆ کوێ بۆ سەرەوە کارەکاتە سەری با ئەمە هێزی یەکەم بێ ئەمەیان با هێزی چەندم بێ با هێزی دووەم بێ باش ئایا با بزانین ئەم مێزە کام لە مەرجەکانی هاوسەنگبوونی تێدا دێتە دی ئەم مێزە وادام دوو هێز لەم لاولاوە کارەکە نەسەری هەمیشە بە دەوری چەقەکەیە ئەخولێتەوە باش بۆ ئەوەی بزانم لەباری هاوسەنگی جێگۆڕایە
ام دو هیزه کوکمو اگر بحساب کردن با آراستا اگر برنجام هیزه کان کردی بسفر او عالم لبار یاو سنگی جگور را اگر نی کرد لبار یاو سنگی جگور دا نی دی باب زانیم اما دیا امیش دیا کواتا برنجامی هیز بزانکات سفر اوانی برو سرون موجبن ایوانی برو خواروان سالبن ایسا هیزی یکم برو سرون کواتا موجب دا اوی هیزی دوم برو خواروان سالب دا ای موجب دا و سالب دا برنجام یکاتا چند سفر الین لبر اوی اگه دار با الین لبر اوی بر انجامی هیزکان کردی با سفر کردی با چند کردی با سفر بایم تنکا لباری چی آیا لباری ها سنگی جگور دایا لباری چی آیا ها سنگی جگور دایا کواتا تنکا لباری چی آیا ها سنگی جگور دایا بابزانی آیا لباری هاو سنگی بخول آیا بوی بکویت باری هاو سنگی بخول بیا برنجامی زبرکان لسر تنکا بکاته چان بکاته سفر باشا ام تنه چون خولیتوا اگه دار با بابزانی ام تنه چون خولیتوا فیرم کردی وطمان اگر هیزکا بو خوارو بولای جمگا ام هیزی دوما بو خوارو ای بم بولای جمگا بو خوارو بولای جمگا با آراسته ملی کاشمیر کواتا چیه؟ سالبه امیزش با سرویا بی با بولای جمگا امیشهر با آراسته ملی کاشمیر هر چیه؟ هر سالبه هر گیزا ورگیز دو زبر اگر آراسته کامیان وکو یک وابو قد بر انجام ناکات سفر کواتا لما با مندره که امتنه لباری آسنگی بخولانیه کواتا الین لبر اوی قصید ومن با اما الین لبر اوي بر انجامي زبركان ناكاتا صفر ناكاتا صفر بويا لباري چيانيا لباري هاو صنگي بخل دا نيا لباري چيانيا لباري هاو صنگي بخلاني امن منا بويا باسم كر بويا فيرد بكم اکریه تنگ لباری او سنگی جگور آبه بلام لباری او سنگی بخولا نبه اکریه بخول به جگور نبه اکریه هر دوکان به اکریه هیچانیش نبه سیری ام تنه من کرد برنجامی هیزکان کردی بسفر چون که اوی برو خواره و به موجبه او موجب دکه اوی برو سره و به اطمان اوی برو خواره به سالب اوی برو سره و به موجبه ایسه هیزی یکا موادم برو سره و موجبه هیزی دو موادم برو خواره و سالب دن اقصنده اکات سفر که اتا برنجامی هیزکان کردی بسفر بوی لباری هاو سنگی چی آیا لباری هاو سنگی جگور آیا بلام سیری که ام زبره ام یزه چون زبره که دروسه که اطمان زبر تنکان خلینه تو با عراسته ملی و پیچوانه ملی بو خوار و بالای جمگه سالبه و سر و بالای جمگه سالبه هر دوکان قد بر انجام ناکات سفر بوی ام تنه لباری چی آنیا لباری هاو سنگی بخول ده نیا باش ایسه دین باب زانین آیا بچی مرجر جای که اینو کام لمرجکانی هاو سنگ بونی چه من خالانه یکم بو هاو سنگی جگور بو هاو سنگی چی جگور وتمان بو ایتنه بکویت باری هاو سنگی جگور روا دبید بر انجامی یزکان لسری بکاتا چان صفر ای بو هاو سنگی بخول کواتا تنگ بوی بکویت باری هاو سنگی بخول روا دبید بر انجامی زبرکان بکاتا چان صفر باش کواتا بم خالانه جای کموا کام لمرجکانی هاو سنگبونی چای خال یکم اگر تنکا وسطاو بیت اگر تنکا چی بیت وسطاو بیت لیلج اگر تنکا هر چی بیت هر وسطاو بیت کواتا اگر تنک وسطاو بی یان برنجامی هزکان لسری سفره یان هیچ هزکاری تینا کردو بو یکو تبار یاو سنگی جگورو اگر تنک وسطاو بی بو جولا بخولک یان برنجامی زبرکان لسری سفره یان هیچ زبرکاری تینا کردو بو یاو سنگی بخولک دو هم بخیرائی نگور بجولت بخیرائی چی؟ بخیرائی نگور بجولت
بخيراي نغور بجوليت يعني تاوداني چنا تاوداني سفر بيت ليرب بغوش خيراي نغور بجوليت با گوش خيراي نغور بجوليت با گوش خيراي نغور بجوليت با گوش خيراي نغور بجوليت يعني گوش تاوداني چنا يعني گوش تاوداني سفر كواتا اگر وتي تنك وسطاوا هر دو مرجكي تيايا اگر وتي تنك وسطاوا هر دو مرجكي تيايا اگر وتي تنك بخير اينا غور جوليا اولا باري او سنجيجي غورايا چونك تنك بخير اينا غور بجوليا يعني برنجامي هيز ده سري صفر بوا اگر وتي بغوش خير اينا غور اولا باري او سنجي بخولايا يعني برنجامي زبل لسري صفر بوا اها خالي سيمد بوانو سم برنجي كتير بوي بجواني ليكي بغيم اگر تنكا هر دو جور جولكي هبون ما بست من جيغورو بخولا بلام لپرسیارك تنها باسی جولی بخولی کرد باسی جولی بخولی کرد اوا لباری هاوسنگی جگور اوا لباری هاوسنگی چی آیا جگور دایا اوا لباری هاوسنگی چی آیا جگور دایا ام قصه یعنی چی اگر تنک لهر دو جور جولکه هفون جگور رو بخول بلام لپرسیار دا تنها باسی جولی بخولی کرده و لباری او سنگی جگور ایستر رونی اکم اما بستم چیه با امیش اگر تنکا هر دو جور جولکی هبون ما بس من لجيغورو بخولا بلام لپرسیارك دا تنها باسی جولی جيغوري کرد تنها باسی جولی چی کرد؟ جگوری کرد اوه لباری هاو سنگی چی آیا؟ هاو سنگی بخول دایا لباری چی آیا؟ هاو سنگی بخول آیا اوه لباری هاو سنگی بخول آیا طبیعانی خوشویست لای اما کارباب را یک دقیقه یک چهار را یکین تاوکو کاربابیتو انشاءالله دستکین با وانکان من من تاوکو کارباکه دیتوا گفتو گوی که قصو باسو خواستی که کین لسر ام قنا غاستیاری که برزد ایسه لپولی دوانزه مروف که دیت پولی دوانزه و گرنگا با آمانجی گوره و بیتن یا قناقی پولی دوانزه چون که آمانج لجیانی گرنگا امروانی ببی آمانج بجین او در انجام ناگن به هیچ منزلو ناگن به هیچ هوارگه و کوخه لجیان یعنی چیلوکی قد با گرمو بالکو ام چیلوکا درفتو درچه گوره به با جیانی خود روشک کابرایک اروا کریکاریک بگری با باخکی زور اگر کس ندوزه تو تاوکو ببیت حرس و ببیت باخوان تاوکو باخو باخاتو آشغلکانی بو بره و بره هیچ کس ندوزه تو اصفاز بخوای گوره کاربه هاتو هیچ کس ندوزه تو تنها یک کس نبه علی من کاتک ام باخد بو بمره و الا ابید لشوی باران و بفرو لافا و لیزمه دا من ابی بخو اترم کابرانش زور تعجبی لیده ام شتا چونه به ایما کاتی کسی که این ببا خوانو بر پلسی مرو مالاتو آجلا کمان ابیل شوی زریانو لافاوا
لهمو كازياتر خمي اجلو خمي باخو باخاتا كيبين زورا قرر كس نادو زيتوا ناچار كس او كسي كسي فيقي بركلوتا والله لشي بارانو بفرو لافاو من تير خوام ناچار الله ورا با اقدك بكينو دز بك بيشو كاركت يترميش دس بيكات شويك باو بارانو لافاي زستان ديت كابري خاوان باخوان واجل الله بابرم بخواي استا باخكم زريان ولافا ويبات بابرم يستا اجل كانم اخنكين لنيو اواو بفر سرتاپاي جيان يعني دا بوشيوم يتر الروح خويا كاتا باخكيا سيدكا كابري باخوان ريك تشون وتويتي اوا بوخوي لجوركا ولكوخكيا بوخوي تيرخوتو بقايمية دالة درقا علي كاكا بيكر ومال ويران من همو مرو مالاتو باخا كم فوتا بيكا بريخوا بيكر اتر زور تنجي بيالا سنتا لكواتا اي كاتوا علي برو خريكي باخو باخا تكبا همي او باو باران بردي علي من بيام نوتي لشي باو باران ولا فاوا من تير خوم من قيم لوشتانانيا دا يعني شينيا علي ورا خاون باخ من كلسي بيه كما اوام نوسي بيش اوي باو باران ولافاو بيه من جو قلم بو همو باخ كان كردوا تاوكو او زرريان ليندا بيش اوي زريان ولافاو بيه من دانويالو وكوالي خواردني تايبتو تواوم بو همو عجلا كان داناو بو يزريان ولافاو كاريگري لسر نباخ كابي نا عجلا كاني شابت كواتا پیش اوی فیرمان کام چیرو که پیش اوی زریان و لافایی بیتا قطی رومان تیب که پیش اوی دردسری و مینتی دوی قناقی پولی دوانزر رومان تیب که لیستو خومانی با آماده کهیم چون که دلنیا بن پاساوکان من دلنیا بن بیتا قطی کان من دلنیا بن تومت بخشین وکان من لو مکانی دورو بر من نبیتا در من با چار سر کردنی دردکان من بایا تکامان و اقتاب یعنی پولی دوانزا لیستوا جودا کانت بخگر لیستوا آمان جو پلانی خود دابنا دلنیا بخوای گورا افرمین لحدیثی که قدسیه من لشونی گمانی بندکانم گمانی چون بریوای بوکم دلنیا بتوش با طموحی گورو با امیدی گورو ایدامه با درسکانت بدا دلنیا بسرکوی استتو لقوناغی کای کپیوت لقوناغی پولی دوانزا و استل ناو تاقی کرنوی بستیای لتاقی کرنوی لدوان لسیانا بپی پیوست و نمرکت بدلی خود نبو بیا طاقت نبی چون که دوشت مروفکان گینی با آواتو با منزلو با هوارگی خوی بردوامی کولدانا او مروفی که بردوام بیا کولدا دلنیا با آقا با آوات و آمان جاکی چون که امانه دوب نماو دوب نچو دو دروازه گرنگن تام روف بگینی با منزل با اقتابیانی خوش اسمان اقتابیانی پولی دوانزا پش بخواه امش هاوکاری رئیسی بین تاوکو تولم قناغ هستیاریا دست بگرین تاوکو لدوات هاتوا سرکوتنی گوره با دست بینی انشاءالله بایا جاری که تر خود کوب کروا بطاقت مبا پولی دوانزا حالتی که طبیعیه امانه بسر همو قتابی که پولی دوانزا یادید جاریک لامتحانی که گریمان لامتحانی فیزیایا جاریک دوان لهر امتحانی که بدلی خود نبو نمرکد بطاقت نبی اگر بطاقت بوی او زرری گوراکی بلکو طموح تبی او مروبانی زور لکن و بملاولاو خریکی املاولان ناگن بمنزلو به هواری خوین با امیدم ایشانالله یو خلقلیک من لوانا بدرو جاواز بن كواتا كارباكا هاتو يمن مانويست قساكا ناوبر تيبكين اسمان درياشة بو چيروكا بدين تاوكو توي برز اسفادي ليبكين اما دو جور هاوسنگبون مان هيا وطمان هاوسنگبون يك مان هيا ناوي هاوسنگبوني جيگورو هاوسنگبون يك مان هيا ناوي هاوسنگبوني بخولا تنك بو يبكو يتباري هاوسنگي جيگورو اگر وسطاو بيد يعني لباري هاوسنگي چيايا جيگورا يا ما بس من لباري او سنگي جغور يعني برنجامي يزكان لسري بكاتا صفر ما بس من لباري او سنگي بخولا بي برنجامي زبركان لسري بكاتا صفر اگر تن وسطاو بي ليرج وسطاو هردو مرجكي تيايا بو
چونکە نەهێز کاری تێکردووە یان بەرەنجامی هێزەکان لەسەری سفرە بۆ جوڵەی جێگۆڕەکەی ئەی بۆ جوڵە بەخولەکەی نەزەبر کاری تێکردووە یان بەرەنجامی زەبرەکان لەسەری سفرە. دووەم، ئەگەر بەخێرایی نەگۆڕ بجوڵێ یعنی بەرەنجامی هێز لەسەری سفر بووە، کەواتە لەباری هاوسەنگی جێگۆڕایە. ئەگەر بە گۆشە خێرایی نەگۆڕ بجوڵێ یعنی بەرەنجامی زەبر لەسەری سفر بووە، بۆی لەباری هاوسەنگی بەخولایە. هەندێک مامۆستا لە جیاتی بڵێ بە خێرایی نەگۆڕ ئەڵێ تاودان سفرە، تەبیعیە، قسەیەکی دروستە، چونکە ئەگەر خێرایی نەگۆڕ بێ یعنی تاودانمان چەنە؟ سفرە. ئەگەر گۆشە خێرایی نەگۆڕ بێ یعنی گۆشە تاودانمان سفرە. ئاسەیری تێبینی سێم کە من مەبەسمە تێبینی سێم بزانیم، ئەگەر تەنەکە هەردوو جۆر جوڵەکەی هەبێ، بۆ نمونە تای ئۆتۆمبیلێک بە دەوری خۆیان خولێتەوە شوێنەکەی شێگۆڕێ، ئەڵێن خولۆر بووەتەوە. ئەگەر وتی تای ئۆتۆمبیلێک خولاوەتەوە یعنی بەس جوڵەی بەخولی کردووە، یعنی چی نەکردووە؟ جوڵەی جێگۆڕی نەکردووە. بۆ جوڵەی جێگۆڕی نەکردووە؟ یان بەرەنجامی هێز سفر بووە یان هیچ هێزێکاری تێ نەکردووە، بۆیە لەباری هاوسەنگی چیایە؟ لەباری هاوسەنگی جێگۆڕایە. ئەگەر وتی تای ئۆتۆمبیلێک دەڕوات، وتی تای ئۆتۆمبیلێک دەڕوات، تای ئۆتۆمبیلێک دەڕوات یعنی جوڵەی جێگۆڕەکە، یعنی جوڵەی چی ناکە؟ یعنی جوڵەی بەخول ناکە. بۆ جوڵەی بەخول ناکە؟ چونکە یان بەرەنجامی زەبرەکان سفرە یان هیچ زەبرێکاری تێ نەکردووە، کەواتە لەباری هاوسەنگی چیایە؟ بەخولایە. ئەم قسە دووبارە کە مختابیانی خۆشەویست، ئەم تێبینیە دووبارە کە مۆ بابزانین ئەم تێبینیە چییە. ئەگەر تەنەکان هەردوو جۆر جوڵەکەیان هەبوو مەبەسمان جوڵەی جێگۆڕ و بەخولە، ئەگەر تەنەکە تەنها جوڵەی بەخولی کرد ئەوە لەباری هاوسەنگی جێگۆڕایە، ئەگەر تەنەکە تەنها جوڵەی جێگۆڕی کرد ئەوە لەباری هاوسەنگی بەخولە. ئێستا بە نمونەیەک بە جوانی ڕوونەکەینەوە، بڕۆرە پێداچوونەوەی بەندی دوو بۆ دوو دەی لەگەڵ مابا، بڕۆرە پێداچوونەوەی بەندەکە بەشنا، پێداچوونەوەی بەند هەر لە دوای هاوسەنگ بوونەوە، پێداچوونەوەی بەندەکە پرسیاری چوارەم ئەڵێ دیاری بکە کام لە مەرجەکانی هاوسەنگ بوون بەدی دێت لەم بارانەی خوارەوە. ئەها بابزانین، بڕۆرە پێداچوونەوەی بەندی دوو بۆ دوو هەر لە دوای هاوسەنگ بوونەوە، پێداچوونەوەی چیمانەیە؟ بەندی دوو بۆ دووە. دەی بابزانین چوویتە سەری، ئێمەش لێرە لە مەرجەمەکە پێت نیشانە دەین و تا پێداچوونەوەی بەندی دوو بۆ دوو ئەڵێ دیاری بکە کام لە مەرجەکانی هاوسەنگ بوون پرسیاری چوارە مانە، ئەڵێ دیاری بکە کام لە دوو مەرجەکەی هاوسەنگ بوون بەدی دێت بۆ هەر یەکە لەم بارانەی خوارەوە. یەکەم، تای پاسکیلێک لەسەر ڕێگەیەکی تەخت بە گۆشە خێراییەکی نەگۆڕ خولۆرە بێتەوە. باش، کتابیانی خۆشەویست، ئێمە لە پێداچوونەوەی بەندەکە پرسیارێکمانی پێداچوونی، بەڵام پێش ئەوە تێبینیە کرد بۆ نووسم، ئاگاداری ئەم تێبینیە بە کە زۆر ئیشمان پێیە بێت. سەیری ئەم تێبینیەکە ئەڵێن ئەگەر تەنێک، ئەگەر تەنێک، ئەگەر تەنێک گۆشە خێراییەکەی نەگۆڕ بوو، گۆشە خێراییەکەی، گۆشە خێراییەکەی نەگۆڕ بوو، نەگۆڕ بوو، ئەوە خێراییەکەشی، خێراییەکەشی هەر چییە؟ هەر نەگۆڕ. خێراییەکەشی هەر چییە؟ هەر نەگۆڕ. بە مەرجێ، بە مەرجێ تەنەکە، بە مەرجێ تەنەکە هەردوو جۆر جوڵەکەی هەبێ، هەردوو جۆر جوڵەکەی هەبێت، مەبەسمان هەردوو جۆر جوڵەکەی هەبێت، جوڵەی جێگۆڕ و بەخول، جوڵەی جێگۆڕ و چی هەبێت؟ بە خول. کەواتە ئەگەر وتی تەنێک گۆشە خێراییەکەی نەگۆڕە، کەواتە بێ خێراییەکەش هەر چی بێت؟ هەر نەگۆڕ بێت، مەمەرجە تەنەکە هەردوو جۆر جوڵەکەی هەبێت. لە چوارچێوەی ئەم یاسا من ئەم قسەیەکەم، ڤیتی ئەکاتە ئار زەربی دەبلیو، نیوەتیرەی تەنەکان جێگیرە. ئەگەر گۆشە خێرایی نەگۆڕێ، کەواتە ڤیتیەکەشمان هەر چییە؟ هەر نەگۆڕ. کەواتە لە چوارچێوەی ئەو یاسای من ئەو قسەمان کردووە. کەواتە پێداچوونەوەی بەندەکە حەلەکەم، سەیری پێداچوونەوەی بەند کەم، سەیری پێداچوونەوەی بەندی دوو بۆ دوو دەی
چاوەڕێم بزان چوتێتە پێداچوونەوەی بەندی دوو بە دوو ئەگەر ڕۆیشتویت بەڵێکمان بۆ بنووسە و بۆی ئێمە دەست بکەین بە شیکارکردنی پرسیارەکەم. ئەڵێ دیاری بکەم کام لە مەرجەکانی هاوسەنگ بوون بەدی دێت لەم بارانی خوارە یەکەم پرسیار ئەڵێ چیم؟ ئەلە تای پاسکیلێک لەسەر ڕێگەیەکی تەخت کەواتا پرسیاری یەکەم ئەڵێ تای پاسکیلێک تایەی پاسکیلێک بە گۆشە خێرایی نەگۆڕ بە گۆشە خێرایی نەگۆڕ لەسەر ڕێگەی تەخت لەسەر ڕێگەی چی؟ تەخت خلۆر دەبێتەوە خلۆر دەبێتەوە بزان وەڵامی ئەم پرسیارە چۆنە دەینەوە دەین کتابیانی خۆشەویست بابزانی وەڵامی چۆنە دەینەوە وادەم و توێتی خلۆرە بێتەوە یعنی هەردوو جۆر جۆڵەکەی هەیە هەم جۆڵەی جێگۆڕی هەیە هەم جۆڵەی بەخورشی هەیە هەردوو جۆر جۆڵەکەی هەیە هەم جۆڵەی جێگۆڕی هەم جۆڵەی چیشی هەیە هەم جۆڵەی بەخولیشی هەیە وادەم و توویەتی بە گۆشە خێرایی نەگۆڕ ئەگەر گۆشە خێرایی نەگۆڕ بێ خێراییەکەشمان هەر چییە هەر نەگۆڕە چونکە ئەو تێبینیم بۆ نووسیوی ئەمە هەلی زۆر شتمان بۆکەن ئەگەر تەنێ گۆشە خێراییەکەی نەگۆڕ بێ خێراییەکەش هەر نەگۆڕە بەمەرجێ تەنەکە دوو جۆر جوڵەکەی هەبێ کاتێک ئەڵێ تای پاسکیلێک بە گۆشە خێراییەکی نەگۆڕ خلۆرە بێتەوە یعنی ئەم تەنە هەردوو جۆر جوڵەکە کام تایە هەم جوڵەی جێگۆڕەکە هەم جوڵەی چیشەکە هەم جوڵەی بەخول ئەکە باشە ئەگەر گۆشە خێراییەکەی نەگۆڕ بوو خێراییەکەش هەر چییە هەر نەگۆڕە ئەی نەمانوت ئەگەر خێرایی نەگۆڕ بێت و گۆشە خێرایی نەگۆڕ بێ هەردوو مەرجەکەی هاوسەنگ بوونی تایە کەواتە هاوسەنگ بوونی هاوسەنگی چی و چییە جێگۆڕ و جێگۆڕ و چیشی تایە بەخولیشە هەردووکیانە باش پرسیاری دووهەم هەر لە پێداچوونەوەی بەندەکە لقیبا ئەڵێ پاسکیلێک لەسەر ڕێگایەک وەستێنراوە پاسکیلێک لە لێواری ڕێگەیەک وەستێنراوە وادەم وەستێنراوە ئەی نەمانوت وەستاو لە هەردوو لا هەیە کەواتا ئەگەر وەستاو بێ هەم جوڵەی جێگۆڕە و هەم جوڵەی بەخولی یعنی هەم هاوسەنگی جێگۆڕە و هەم هاوسەنگی بەخولیشە چونکە وەستاو هەردووکیانی تایە کەواتە هاوسەنگی چی و چییە جێگۆڕ و بەخولە هاوسەنگی چی و چییە جێگۆڕ و بەخولە باش سێم نمونە ئەڵێ تایی ئۆتۆمبیلێک هێواش دەبێتەوە ئاگادار بە ئا سەیری کە تایی ئۆتۆمبیل هێواش دەبێتەوە چێ بێتەوە هێواش دەبێتەوە تایی ئۆتۆمبیلێک هێواشە بێتەوە یعنی گۆشە خێرایی ئەگۆڕێ ئەگەر گۆشە خێرایی بگۆڕێ یعنی خێراییش ئەگۆڕێ ئێمە وتمان ئەگەر خێرا گۆشە خێرایی نەگۆڕێ خێراییش نەگۆڕە ئەگەر گۆشە خێرایی بگۆڕێ خێراییش ئەگۆڕێ گۆڕاو بووایە کەواتە هیچ لە مەرجەکانی هاوسەنگ بوونی تیا نییە ئەگەر وتی تەنەکە بە گۆشە خێرایی نەگۆڕ خلۆرە بێتەوە هەردووکیانی تایە چونکە گۆشە خێرایی نەگۆڕ بێ خێراییەکەشمان نەگۆڕە بەڵام لێرە لە تای ئۆتۆمبیلێک هێواشە بێتەوە هێواشە بێتەوە یعنی گۆشە خێرایی دەگۆڕێ ئەیوتمان گۆشە خێرایی بگۆڕێ خێراییش دەگۆڕێ بەو تێبینیە کەواتە ئەڵێین نە هاوسەنگ بوونی جێگۆڕە و نە هاوسەنگ بوونی جێگۆڕە و نە هاوسەنگی بەخولە نە هاوسەنگی چیشە بەخولە نمونەی چوارەم دانا ئەڵێ تۆپێک لە هەوادا دەڕوات سەیری ئەم پرسیارەکەم ئەڵێ تۆپێک لە هەوادا دەڕوات تۆپێک لە هەوادا ڕۆخۆمان نەزانی ئەم تۆپە کاتێک دەڕوات لە هەوادا هەم بە دەوری خۆی ئاخولێتەوە هەم جێگەیشی ئەگۆڕێ کەواتە هەردوو جۆر جوڵەکەی تایە بەڵام لە پرسیارەکە کەوتی تۆپێک لە هەوادا ڕوا یعنی ئەم تۆپە تەنها جوڵەی جێگۆڕەکە یعنی چی ناکە جوڵەی بەخول ناکە
بو جولای بخولناکا یان بر انجامی زبرکان لسری سفرا یان هی زبرکاری تینا کردو کواتا بو یالین لباری هاو سنگی چی آیا لباری هاو سنگی بخول دایا لباری چی آیا هاو سنگی بخوله اما دوباره اکمون سیری چوارم که دوباره اکمون کاتیک علی توپیگ لهوا دا اروا يعني ام طوبت تنها جولي جغوركا يعني جولي بخول ناك باش بو جولي بخول ناكا چونك يان بر انجامي زبركان لسري سفر بوا يان هي زبركاري تينا كردوا اگر بر انجامي زبر سفر بيو هي زبركاري تينا كا كواتا لباري چي آيا لباري هاو سنگي بخولا بسري ام چوارا دوبارا كما كزور جار قطابي گرفتي بو دروسه بي بوي بجواني ليتي بگا تای پاسکی لک با گوش خیرائی که نگور خلو را بیتوا اتمن اگر گوش خیرائی که نگور بی خیرائی کش من هر چیا هر نگورا کواتا لباری آو سنگی هم جا گورا و هم بخولی شاید پاسکی لک لسر رگو لیواری که رگو یک وستین را اتمن وستاو لهر دوکانه همانه هم جا گورا و هم بخولی شا تای اتمنبیل اک هواش بیتوا که هواش بیتوا یعنی چی اگوره یعنی گوش خیرائی اگوره وتمان گوش خیرایش بگوره خیرایش اگوره کواتا اگر گوش خیرایی بگوره خیرایی بگوره هیچ لمرجکانی آسنگ بونی تیا نیه چواره ماله توپیگ لهوا دا اروا و دی توپیگ لهوا دا دروات یعنی هم توپه تنها جولی جا گوره که یعنی جولی بخول ناکا بو جولی بخول ناکا چون که یعنی برنجامی زبر سفر بوا یعنی هیچ زبری کاری تیا نکردوا کواتا لباری آسنگی چی آیا لباری آسنگی با خول دایا اما بابت شرحیاتکانی هاو سنگ بون بو اما دین است دست دکین با شکار کردنی پرسیارکانی بابت هاو سنگ بون که طلبه زور در گرفتی با دروسه بیا بلام دلنیا به زور زور آسانه تنها و تنها جمعه کرد کردن و موجب و سالب برن امدی و او دیوای بلام هندیک چه بینی انوسین با شکار کردنی پرسیار رچاوی ام چه بینی یعنی خوار واکین باب زانین چون ام تی بینیانه یکم اگر لپرسیار ده اگر لپرسیار ده دو نزان راو هبون دو نزان راو هبون اوه یکی کن اوه یکی کن لرگی هیزه و ددوزینه و یکی کن لرگی برنجامی هیزه و اوه تریان اوی تریان لا بر انجامی زبر و دوزینه کواتا یکی کن لرگه هیزه و اوی تریان لا بر انجامی زبر هم تبینی دو همان اگر دو نزن راو اگر دو نزن راو هبو خومان شنی یکی لن نزن راو کن نزان راوکان دکین با جمگا وطمان جمگا یعنی توری چی؟ توری خلانه کواتا اگر دو نزان راو لپرسیاره هبون ایما ابی ایلای که لنزان راوکان بکین با جمگا یعنی توری خلانه تیبینی سیم من سیری تیبینی سیم کن اگر شوینی کشی تنکیم پینه دایت دکیوتا ناوراست همیشه دکیوتا کیو ناوراست بو دکیوتا ناوراست چون که چقی بارستایی همیشه لکیو آیا چقی بارستایی که دکیوتا ناوراست چقی بارستایی که من لکیو آیا دکیوتا ناوراست است دین دست دکین بشی کار کردنی پرسیارکانی بابت یا سنگ بون اوانی گیو من لیگرن با ورق و قلم اگدر کن و لگل مانا بنو سن رین وای کن من جیب جیب کن وکو او قطابیه نبن که قطابیه که ما نبو یادی بخیر ششی طواو کر استش هر ورزشی طواو کر هر حزیده ورزش بون با امتان با بگیر ما بایی بی طاقت نبن روشه لعنالوی شیخ رزا قطابیه که ما نبو جایی که بلو قطابیه با ادبون چاکانی بلان توز سخته چی بقصوشتی زور خوش بون پیاوی که برز من بان کرتا و کامل رنمایی و سیمیناری که بی بختابی پولی دوانزکان من ولی تر پیاوی که بابتکی تواو کرد دکتوری که برز بو بابتکی تواو کرد چوب ولی قطابی که من و تی والله دکتور
دست خوش به براسی بابت که زوری سواده هبو اوی زور دلی با قصه که خوش بو وطی باشه به تمای چیل وطی والا دکتر به تمای ورزشم ایوطی پیش اوی بابت که من گوله بگری هر به تمای چی بویم وطی والا هر به تمای ورزش بو جای تر امیده کم یوش وانه بن قصه کانی ایما هیچ تأثیر و کاری گرگ لسر آلاسته تن دیاری نکا بلام انشاءالله یو خلقی گورن یو خلقی مزنن دلنیام جود و حول و مندوب نکان تن همیشه لپای رین مایکانی ایما اگاب منزلو هور تابعانی خوشویست که عبدالباسطم لطنیشت و یاله تعقیب کرو بزانه صوت یا خود نیا اگر صوت هیا بالا یک من بب کن بوی دست بکن با شیکار کردنی پسیارکانی هاو سنگ بون ده اچینا راهنان اچینا راهنانکا لگل ما با سیری راهنانی دو با اکا یالا اچینا راهنانی راهنانی دو با اچینا راهنانی دو با بابزانین راهنانی دو با پرسیاری دو مودس پی اکم دوائی اگرم و یکم جوان متابعم که زور زور آسانا لپرسیاری دو مودس پی اکم دن لپرسیاری چند مودس پی اکم لپرسیاری دو هم بابزانین چند آسانا اگر اما مرزم اکم من بید اما لیسو دو بحکمی وی امرو توزیک مشغول بینه من توانی پرسیارکان بخین سر ورقه که شکاری کن بلا انشاءالله لمرزمه که سیری کنو دعای و رون کرنوه لسری دینو چون شکاری کن ده علی کارگزاری که پا کرنوه شوشا کارگزاری که پا کرنوه شوشا کیشکی حوصتا اما کیشی کارگزاره کمان اما کیشی چیا؟ کارگزاره کمان توی تا پیدا چونوی بنده که؟ ده علی لسر لوحی که هاو چشن اما رای نانکه یا لسل لوحی کی او چشن نمونی دو هم راهنا نمونی دو هم لسل لوحی کی او چشن او چشن یعنی لامو خالق لوحه که وکو یک وای کیشکی دوستا کیشی لوح همیشه دکویتا ناور راست اگر شوینکی پی ندائی آراستکی شی بو خواره چون که تاودانی زوی آراستکی بو خواره دریجی لوحه که من چند متر سی متر یعنی امسلی لوحه که بو سی لوحه که چند متر سی متر لحد و سر و بدو هزی شپتی شاولی هلواس راون هزی کرجی هر پتی کان چند اگر بزانی کار گزاره که لدوری یک متر لسره کوا دانشتو با ما بکینه وینه دی لگل ما با تو پرسیاره که بخینه و منیش وینه که دروس اکم دی لگل ما با با بزانین چند آسان وینه دروس اکم لگل ما با علی کار گزاره که پا کرنوی شوشن که شخی حوصتا لسر لوحی که او چشن وستاو اما لوح کمانه آق تابیانی خوشویز اما لوح کمانه لوح طبيعي بوي كسك بچه تسري أبي لبابتي تي أبي لباري آسو يابي وتوتي كيشكي دوسطا كيش هميشا آراستكي بو خوارا ويا چون كتاوداني زبي بو خوارا ويا ودكويتا ناور راستيش بو چون كتشقي بارستاي هميشا لناور راستا كواتا ما كات دوسط نيوتن أما اي في جي لوحكي أما اي في جي تيا لوحكي باش علی دریجه که سی متره یعنی چی دریجه که سی متره یعنی ام سری لوحکا بو او سری لوحکا چند متره یعنی سی متره دهی لگل ماویانه بکیشا تاوکو اسفاده بکی علی دریجه که چند متره سی متره باش علی بهر دو سرکه و بدو پتی شاولی الواسره بو خوشی جاروه که دیگوی منالا با ام سر و سر هیزی دست با کیوه سر و هم که واتا ایمش لم سر و لو سر و بدو پتی شاولی چی من لیه کردو ها حل من واسی و بدو پتی شاولی چی من لیه کردو ها حل من واسی و باش امی لای چپ همیشه ایفی یکم امی لای راست بی که ایفی دوم اتوانی بلی هیزی گرژی پتی یکم و هیزی گرژی پتی چنم پتی دوم همیشه لای چپ بکا یکم و لای راست بکا چنم بکا دوم الان اگر بزانی کار گزارکا لدوری یک متر لسر یکی وسطا
اما بدلی خو من اخینه چی لایک بالا اما میشه بی خلای چپ باشتر اما کارگزارکه کیشی کارگزارکه حوصلت میشه آراستکی بو خواره و اما اف جی کارگزار اف جی کارگزار چن یکا حوصلت نیوتن لدوری چن متر لسری که وسطاوا لدوری یک متر لسری که وسطاوا لدوری چن متر لسری که وسطاوا یک متر لحری که واتیه نگیشتن پیمان بلن ایمه دوباره کنیم انشاءالله یعن هر شکلتی نگشتی ایمه باسو خواستی لسر اقینم که واتا بیانه کمان کشا لو حکمان هیا ام لو حد ریجه که سیمتره کشا که دو سطا لهر دو سر و بدو پتی شاولی هلمان واسی و هیزی پتکان آرست اقی با کیوه همیشه با سر وی و کارگزاره که و تیتی کشا که حوصتا لدو یک متر لسر که وسطا و او یک متر لسر که و دامن ناو با بزانین آیا چون او دو هزا بدوزین و پیمان الله آیا هزی کرجی امپتانا چند باش ایما چند مرج من هی بو هاوسنگ بون دو مرج ابید بر انجامی هزا کان لسر تنک بکاته چند صفر ابید بر انجامی زبرکانی لسر تنکار بکاته چند بکاته صفر آیا لحیز و دست بیب کم یان لزبر و دست بیب کم اگر هاتو ببورن اگر لحیز و دست بیب کم ام دو هزار دو کن نزان راون کواتا قد دو نزان راون لپرسیار شکر ناکره الا ابی برام لشون یک و دست بیب کم بتوانم بی کم یک نزان راون کواتا لچی و دست بیب کم لز زبر و دست بیکم چون که زبر پیوستی با چیه؟ زبر پیوستی با جمگه زبر پیوستی با چیه؟ با جمگه دیم خوم شوین یکی اگر نزان راوکانه کم جمگه همیشه لای چپ بکا جمگه چون که تو لیره و دست بیکی جمگه و تمان توری خلانه و جمگه یعنی چی؟ یعنی توری خلانه جمگه و توری خلانه و یک شتا جمگه یعنی چی؟ یعنی توری خلانه کواتا جاری کتنم قصه دوباره کم و بو ایمان لحیز و دست بند نکرد چون که لحیز و ام دو هیز هر دوکان نزان راون ام دو هزار دوکان چین هر دوکان نزان راون دو نزان راون پرچیارا نادو از ریتوا ای بو لزبر و دست بیکم لزبر و دست بیکم دیم شون یکی نزان راوکان اکم چی اکم جمگه چون که زبر پیوسی با جمگه یا ای اگر هر یزی که تسر جمگه زبری نیه که واتا توان با آسانی وقتی تر بدوزمو که واتا دیم لچی و دست بیکم لزبر و دست بیکم استا الان برنجامی زبرکان کات صفر کامو کام زبریان اقتاب یعنی خوشویست عبدن کامو کام زبریان هی کیشی کارگزارکه زبری هی چون که هم استون لسل لو حکام دوریش من هی کیشی لو حکا هم استون و هم دوریش من هی ایفی دو همیش هم زبر دروسه که هم استون و دوریش من هی بو هیزی یکم زبر دروس ناکات چون که کوتوت سر توری خلانوا هر هزه بکوت سر توری خلان و زبر کی من صفر یعنی زبری من نیا کواتا کامو کام زبری هیا کارگزاره که هیتی باله لوحه که هیتی باله ایفی دوم هیتی باله ای بو امنیتی چون که مرا سو خوکو تو تسر جمگا هر هزه بکوت سر جمگا توری خلان و زبری نیا کواتا علم زبری هزی دوم اما هزی دوم علم زبری هزی دوم زائدن زائد زبری کارگزار که اما زبری کارگزار زائدن زبری لوحه که امی زبری لوحه که ابه نتیجه که بکاته چند بکاته صفر چون که برنجامی همو زبرکان بکاته صفر اشتان حسابم با آراستان نکرد و جان گوام با بگرم بو امسیان زبریانه بو امو او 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 ای بو امنه بو جاری که تو دوباره کمو چون که هیزی یکم راست خواه که تو تسر جمگه توری خلانه و هر هیزی بکه تو تسر توری خلانه و دیمان صفره دیمان صفر بیا زبریش من صفره هیز من هیا بلام دیکی صفره بو یه زبره که من صفره باش یا الله زبری دو هم اکات هیزی گرجی دو هم ضربی دیکی کارگزار که اکات اف جی کارگزار ضربی دیکی هین لوحه که اکات اف جی لوحه که ضربی دیکی
ابي برنجام كات الصفر چون كازانين زبر اكات هيس ضربي دي اسا راس دياري كم دي كتابياني خوشويز متابعه كبابدين چون راس دياري كين ام هي ز بوسره ويا بوسره وبولاي جمغا بوسره وبولاي جمغا بيچواني ملي كاجميرا كواتا موجبه اما موجبم دانا این کارگزاره که بو خواره و بولای جمگه اما با راستای ملی کاژمیره او سالم دانه خوی موجبه موجب کردی سال بر سال بکاتو امیشر بو خواره و بولای جمگه امیش سالبه اوی سالبه کم دانه ایم زور آسانه تنها و تنها شماره دانه نویم تنها و تنها چیه تنها و تنها شماره دانه نویم دی استادیم وتمان بو یکم منو نسی چون که کوتو تا سر جمگا هر یز یک بو تا سر جمگا زبری من نی باش یالا دیم نرخ دانیم سری که هزی دوام همان نخیر او وکو خوی هزی گریجی پتی دوام دانه ایو دوری کهی ایره شونی هزکه یا با جمگا لیره یا باسی که خلانه شونی هزکه با جمگا چنی دوره سه اوی سه کمان دانه ایو ناقصی یاساکه امیش ناقصی یاساکه اف وی جی کارگزاره که من چند یکه حوصت امیش اف وی جی کارگزاره که حوصتا باش چند یه لجمگه و دوره یک متر امیش یک متره که من دانه ایو ناقص امیش ناقص اف وی جی لوحکه چند یکه دو ست چند یه لجمگه و دوره اگر لیره بو ایره سیبی ام لناو راست آیا کواتا ایره بو ایره یکو پوین چند یکه که پینجکا کاتا چن یه دوره یکونی چون که لنا و راست آیا ابی برنجامه که بکاتا چن صفر تنه و تنه شماره دانانوی زور زور آسان یاو ایتر ما بیتا بیرکاری کاتا هیزی گرژی پتی دو هم کارتی سه ناقصا حوصت کارتی یک حرکات چین حرکات حوصت حرکات چنیه حرکات حوصت ناقصا دوصد کارتی یکونی و اکات سیاست برنجام که بیاب کات چند صفر باش هزی گریجی پتی دو هم ضربی سه حوصت ناقصان ناقصان حوصت و ناقصان سیاست دکات چنیه هزار آبی برنجام که بیاب کات چند صفر اما سال به بر مودی کات چی موجب کوته هزی گریجی پتی دو هم ضربی سه اکات هزار من افی هزی گرجی پتی دوم اویل اگر نزن را بیا چه در جره کرد سه که چه در جره کرد امیش هزار اکا هزار دا بشی سه هزی گرجی پتی دوم اکا تا سی صدو سیو سیو پوین سیو سی نیوتن اما هزی گرجی چنمم دوزیه و هزی گرجی دومم دوزیه زور به آسانی زور به آسانی هزی گرجی چنمم دوزیه و زور به آسانی هزی گرجی دومم دوزیه باش ایسا یکم ادوزمو دای یکم ایسا قطابی که لخواه پرسی ایما اونسا ندود صفره چی ایدوزی توا ناوت من زبری صفره بو زبره که صفره چون که دیقی من صفره اگر او یه زبری نبه چون ناوسن یکا دیاره بری هیا بلان بو زبره که صفره چون که کوتو تسر جمگه دیقی من صفره کواتا دین لبرنجامی هزکان و هزی یکمش ادوزی نو الان برنجام یه زکان بیاب کاته چند صفر چند یه زمانه چوار وانی برو سر ون موجبن ای وانی برو خواره ون سالب چند یه زمانه برو سر ون یکم و دوم مانه کواتا افی تی یکم زائدن افی تی دوهم ناقصن افی جی کارگزار ناقصن افی جی لوحکا ابی برنجام کیب کاته چند صفر بو هم دوانم کرده سالب چون کاردو کن آرستکانیان بو خواره وی ای بو یکم و دومی هزکانم کرده موجب چون که آرستکانیان بو سره وی باش یا الله لگل ما با ایفی گرژی یکم منیه وکو خوی داینم زایدن هزی گرژی پتی دومم دوزه و کرده سی صدو سیو سیو پوین سیو سیو ناقصا افی جی کارگزاره که حوصته اما حوصت ناقصا افی جی لوحکه چنیه که
دو صد برنجامەکەی بێ بکاتە سفر سە قوتابیەکە برسی مامۆستا بۆ دی لەگەڵا نییە ئاخر خۆوە زەبر نییە تا دی لەگەڵا بێ ئەوە هێزە بەرەنجامی هێز دی لەگەڵا نی دە ئێستا سێ ژمارێ نەتیجەکەی وەرەگرم سالب دو صد لەگەڵ سالب حەوسە تا سالب نۆ سەد کەواتە هێزی گرژی پەتی یەکەم زائیدەن گشتیا بەمە ئەو دیو ئەمە موجەبا بێتە سالب سێ سەد و سی و سێ و پۆین سی و سێ باشە ئەمە سالبە بێتە موجەب حەوسەد ئەوەی سالبە بێتە موجەب دو سەد باشە دو سەد لەگەڵ حەوسەتان نۆ سەد سالب سێ سەد و سی و سێ و پۆین سی و سێ لێ دەرکە ئەکاتە پێنسەد و شەست و شەش و پۆین شەست و شەش نزیکێکەینەوە لە شەست و حەوت کەواتە هێزی گرژی پەتی یەکەمیشمان پێنسەد و شەست و حەوت نیوتن دەرچوو ئەمە هێزی گرژی پەتی چەنەمیشمان دووەممان یەکێکیان لە ڕێگەی هێزەوە دۆزیمانەوە ئەو کەیتریان لە ڕێگای زەبرەوە دۆزیمان ئەمە نمونەی چەنەم بوو نمونەی دووهەمی ڕاهێنا نەکەم نمونەی دووەمی چی بوو ڕاهێنا نەکەم باش ئێستا ئەچینە سەر پرسیاری سێیەم هەل لە ڕاهێنانەکە لقی ئەلیف سەیری پرسیاری سێیەم بکەم سەیری پرسیاری چەنە مەکەین پرسیاری سێ یەم با بزانین پرسیاری سێیەم لقی ئەلیفیت بۆ حەلەکەم کە لە وزاری دوو سێ ساڵ هاتووەتەوە با بزانین چەند ئاسانە ئەم دەرسە بەتەواوەتی باسی هەر هاوسەنگ بوونەکەی ئینشاءاللە سەیری پرسیاری سێیەم بکەم ئەڵێ دوو کچ کێشەکانیان 470 دەی لەگەڵ مابە سەیری پرسیارەکە بکە یاڵە سەیری پرسیارەکە بکە دوو قوتابیمان هەیە دانەیەکیان کێشەکەی 400 و ئەوە کەیتریان 600 لەگەڵ مای سەیرت کردووە دەی لەگەڵ مابە سەیری بکە ئەگەر هاتوو ئەمە دارێک بێت ئەها ئەمە دارێکە ئەم دارە دوو کچ لە سەری دانیشتون دوو کچ لە سەری دانیشتون ئەمە کچێکیانە ئەڵێ کێشەکەی چەنێکە 400 یعنی ئێفی جی یەکەممان 400 نیوتنە وایە ئێفی جی دووهەممان ئەڵێ 300 نیوتنە ئێفی جی دووەممان چەنێکە 300 نیوتنە هەمیشە ئەوەی یەکە مەیدای خینە لای چەپ ئەوە کەیتریانە خینە چی ئەخینە لای ڕاست لەسەر دارێک دانیشتوون درێژەکەی چەند مەترە دوو مەترە درێژی دوو مەترە یانی ئەم سەری دارەکە ئەو سەری دارەکە چەند مەترە دوو مەترە ئەمە جۆلانیەکە لەم سەر لەسەر دانیشتوون ئەڵە کام خاڵ لەسەر دارەکە خاڵی ڕاگیربوون بێ بۆی بکەتە باری چیە و هاوسەنگی قوتابیانی خۆشەویست بۆ ئەوەی بکەوێتە باری هاوسەنگیەوە ئەگەر هەردووکیان کێشەکانیان وەکو یەک وایە یانی هەردووکیان 400 یان هەردووکیان 300 وایە ڕێک لە ناوەڕاستە هاوسەنگە بوو بەڵام وادەم لایەکی سووکە و لایەکی قورسە لایەکی 300 لایەکی 400 هەمیشە خاڵی هاوسەنگ بوون ناکەوێتە ناوەڕاست ئەبێت بەلای لایە قورسەکەی هابێت ئەبێت بەلای لایە چیەکەی هابێت قورسەکەی هابێت کەواتە وادانم نزیکە لەمەوە بەڵام تەحدید نازانم سەر شوێنەکەی دۆزمەوە کەواتە ئێفی جی یەکەم بۆ جومگە ناوێنین دی چەنەم یەکەم ئێفی جی دووەم بۆ جومگە ناوێنین دی چەنەم دی دووهەم کەواتە ئێستا ئەم شوێنە دۆزمە بزان چەنێ لەمەوە دوورە و چەنێ لەوە دوورە ئەزانم ناکەوێتە ناوەڕاست چونکە ئەو دوانە وەکو یەک نیم تا لە ناوەڕاستە هاوسەنگ بێ دانەیەکیان 400 دانەیەکیان 300 ئەبێ بەلای 400ەکەی ئەبێ چونکە ئەبێ نزیک بێ بەلای لایە قورسەکەیە باش چەند زەبرمانەیە وادەم داوای شوێنەکە کەواتە لە زەبرەوە دەست پێکەم کەواتە بێ بەرئەنجامی زەبرەکان بکاتە چەند بکاتە سفر ئەبێ بەرئەنجامی زەبر بکاتە چەند بکاتە سفر بەرئەنجامی زەبرەکان بکاتە سفر با بزانین چەند زەبرمان هەیە یاڵە با بزانین چەند زەبرمان هەیە دوو زەبرمان هەیە یەک و دوو کەواتە زەبری یەکەم
زائدا زبري دوهم كوي ام دو زبري بيب كان تشان ابيب كان الصفر يا الله افي جي يكم دي يكم افي جي دوهم دي دوهم ابي برنجامك يبقى تشان صفر بو اما دين اراستك ديار يكم هرچی افی جی یکم بو خواره و بو لای جمگا اما چیه؟ موجبه بو خواره و بو لای جمگا سالبه اما موجب اما سالب باش ام سالبه با ما اودیو سالبه بیتا چی؟ موجب کواتا افی جی یکم دی یکم یکسان با افی جی دو هم دی دو هم باش ليرم باش ليرم اما افي جي كمان شوار ساتم افي جي كمان شانيكا شوار سات افي جي كمان شانيكا شوار سات دي كمان هيا نخير وكو خوي دا هنمو اما دي كم يكسان افي جي دوام من شانيكا سياساتا افی جی دو من چن یکا سیاست آیا دی دو مش من هیا لولاما الین نخیر دی دو مش من نیم باش ابه پیوندی اک دروس کم ابه پیوندی اک دروس کم کتاب یعنی خوش شویست دی دو مو دی یکم کب کم و ایره و بو ایره کوی کم و بکات چند متر دو متر کواتا دی یکم زائدن دی دو هم ابي بكاتا چن متر ابي بكاتا دو متر چونك ام بين او بينا كاتا دو متر لك ام موجب بر مودو كاتا چين سالب دي دو هم اكاتا دو ناقصا دي چنم يكم بو ام لك دبي پيوان ديك دروس كم بيكم بيك نزان راو اسا روم لجاتي دي دو منسوم دو ناقصا دي يكم كاميانا بيتا ودو كيشا من نية قريفت من نية دي ورا لي رو شوار الصات دي يكم يكسان بصي الصات لجياتي دي دوم أنوسي دو ناقص دي چنم دي يكم باش ورا كردنا أكو أنا كيكم جوان قوم بابا قرم شوار صات دي يكم يكسان سياسات كارتي دو شش صات ناقص سياسات دي چنم يكم أما سالبا بر مودی بیت چی موجب کواتا لیره و چوار صد دی یکم زائدن سی صد دی یکم یک سانه بیا بچنی شش صد چوار صد و سی صد دکات چنی حو صد دی یکم یک سانه با شش صد ای دی یکم اکات چی اوی لگل نظر رابیه چی در جاره کرتکا حوصتك اللي جيره وششصتك اجل سره اما دي كم اكاتا او بوين هشتاو اما شش متر اقدار بهم لبرسي ام بسياره لوزاري اعطوه توا دوم فكره زور گرنگا شتي باشي ليدي اتو باش اما دي كم دوزي كواتا اما مصافت شاني كرد ام جمغة شاني لچوارصتك او نزيكا او بوين هشتاو شش بو چون که دی یکم او مسافه او بینه من دی دو هم دوزم باب زین ام بینه چن یکم دی لیره و دی دو هم اکات دو ناقصا دی یکم کو پوین اشتا و ششا دی دو هم اکات یکو پوین چوارده متر کردیه چنه یکو پوین چوارده کواتا ام مسافهش یکو پوین چن یکا چوارده کواتا اگر لحل بجاردنه هاتوا و تیم او جمگت توریخ لانا و خالی او سنگی اکویتا کوی او کچا و کشکی چوار ست آلین او پوین اشتاو شش لیوی دورا اگر او تی کشکی سی ست آلین یکو پوین چوار ده آلین یکو پوین چنه یکو پوین چوار ده پیم خوش بچی تا حل سنگان دنی بش برورا ها کتایی بشکر شش حوت پسیار مانه با حل بجاردن ماماستا گرنگی پیداو دیتاو بروره خلصنگاندنی بشکم دوائی اگر ریم اوه شتی تر تیش با باسکم بروره خلصنگاندنی بش سیری خلصنگاندنی بشکه که ها لکوتایی بشکه یا خلصنگاندن من هیا لکوتایی بشکه چی من هیا
هل سنگان دنی بشک پرسیاری ششم الیران و سین هل سنگان دنی بش هل سنگان دنی هل سنگان دنی بش کامل اوزاریا هاتو توا سی و چوار جار شکاری کن باب زانین چون شکاری کن هل سنگان دنی بش یالا پرسیاری ششم پیکا و اخوانی نوار توش لا کتابکتا سری بکل کتابت لبرده سایه مرزمت لبرده سایه این هر ماموسایی که برزد لبرده سایه سری که با اسفاده لیب کنیم اله پیاویک که اشکای حوصت و بیست نیوتنه لسر لوحی که سوگ وستاو دی ابرو را پیدا هل سنگاندنی بش کتایی بشکا شش حوت پرسیاری بال بجاردن داو پرسیاری ششمی شکارکین لبابت یا سنگبون آیا کلوزاری آمانه دیتو الا پیامی که شکی حوصله و بیست نیوتن لسل لوحی که سوق وسطاوا درجه کی چند متر دو متر لهر دو سرکی و لسر دو راجر جیگر اگر دوری نیوان شونی پیام کو راجر یکم 0.5 بیت او یه زشند کار راجر یکم کاری پیام کار لسر لوح کم دی لگم ما بجاری کتر ای خونم و او ونکی اکیشی چهاریتوم یشگار کانو طاو کیتو اما دست بیاب کنیم الا پیامی که شکی چند یکا ام پیاوه کیشکی حوصله و بیز نیتون لسل لوحه گو سوگ وسطه و دیشکی دو متر اگر هاتو اما لوحه گو بیت اما چیه؟ اما لوحه گو ام لوحه علی دیشکی چند متره؟ دو متره یعنی چی دیشکی دو متره؟ یعنی ام سری لوحه کم با او سری لوحه که چند متره؟ يعني دو متر امسلي لو حكى بوسي لو حكى شان متر دو متر باش على اللي هردو سرو بدو راجر جيجير كلا خوما نزانين راجر هميشه يزكاني بو سرو يدنا يزكاني بو سرو امي لاي تشاب اكين بأي في راجر يكم امي لاي راس اكين بأي في راجر دوم يتر انوسي ار هندي ما مصال جاتي افكا انوسي ار ما بسي راگر که ما بسی چیه راگر باش. حالا اگر بزنی دوری نیوان شنی پیاوکا و راگری یکم. اما راگری یکم شنی پیاوکا اما پیاوکه چند یکا کیشکی حوصله نیوتن. چند یکا حوصله 20 نیوتن. اما افی جی پیاوکا چند یکا حوصله 20 نیوتن. حالا چند یه دور لیوی علی 0.5 یعنی ام مسافة 0.5 چنیکا 5 ام مسافة چنیکا 0.5 باش علی اوی هزه چند راگری یکم کاری پیکا داوی افی چنم من لیکا یک ایمه فیر بوین هر کاتیک داوی هزی راگری یکمی کرد شنی راگری دوم کم بجمگا بطوری خلانو اگر داوی دومی کرد یکم کم بجمگا و آدم لیر داوی یکم که کواتا دوم اکم به جمگا ای کم به توری خلانو وطمان جمگا یعنی چی؟ یعنی توری خلانو باش ایستا کامو و کام زبریانه هیزی دوم راست و خود کود تسر جمگا زبریه هلو الام علی نخیر هر یه زبگوی تسر جمگا زبرینی ای کامو و کام حیاتی اما با خوار و با لای جمگا حیاتی موجبا امش با سر و بالای جمگه هایتی و سالب کواتال این بر انجامی همو زبرکانه ببکات چند صفر وایا با لیرم کواتا اوا ایفی الین زبری پیاوکم زایدن زبری یکم ببر انجام ببکات صفر زبری پیاوکم مبست من ایفی جی پیاوکا زر بی دیکه ایتی اما موجبه ای اف یکم چیه؟ سالبه اکات اف دو هم ضربی دیکه یعنی اف یکم ضربی دیکه عفو اف یکم ضربی دیکه ببر انجام که پاته چند؟ صفر با زبری دو هم ننوسی چون که زبری دو هم نیمانه با هزقی کوتو تسر جمگه دیمان صفره دیمان صفره زبرش من صفره نه اما سالبه بر مود یکاته چی؟ موجب کواته اف جی دی یکسان به اف یکم ضربی دیکه من چی مبه؟ اما چی معنی اف یکم؟
اف یەکەم ئەوی لەگەڵ وەزانراو بێچێتە کوێ ژێرەی کەرکەواتە دی یەکەم چووە ژێر ئەم دوانە اف جی پیاوەکە و دیەکەی چووە سەرەی کرد لێرە دەی اف یەکەم یەکسانە ئاگات لە من بێ اف جی چەندێکە حەوسەت و بیست ئەمە حەوسەت و بیست زەربی چەندێک دوورە ئەها گشتی ئەمە دووە ئەم بەینەی لێ دەرکەوە پۆینت پێنج ئەی ئەم بەینە ئامێنێتەوە ئەم بەینە چەندێکە یەک و نیوە سە قوتابی لە مامۆست ئەی بۆ ئەوە پۆینت پێنجەکە نەنووسین یەکاکەوە پۆینت پێنجەکە شوێنی پیاوەکەیە بۆ ڕاگری یەکەم خۆ ڕاگری یەکەم جومگە نییە ئێمە باسیگی خولانەوە هێزەکەیە بۆ جومگە ئەی ئەمە هێزەکەیە بۆ جومگە چەندێ دوورە یەک و نیو ئەمە یەک و نیو باشە دی یەکەم چەندێکە لەم سەر بۆ سەر چەندێکە دووە ئەمە لێرەوە نەتیجەکەی ئێێنمە ئێرە بۆ ئەوی لێ تێک نەچێ کەواتە ئێف یەکەم ئەدۆزینەوە کاتە چەندێ ئەکاتە پێنجسەد و چل نیوتن کردێ چەندێ کردێ پێنجسەد و چل نیوتن ئەمە نمونەی هەڵسەنگاندنی بەشەکەیە کە لە وزاری دێتەوە لە وزاری دوسێ جاراتەوە ئاگادار بە هەند ساڵێکاتوتەوە داوای هێزی ڕاگری دووەمەکە ئەگەر داوای هێزی ڕاگری دووەمی کردەوە شوێنی ڕاگری یەکەمەکەمە جومگە هەر کاتێ داوای یەکەمی کرد دووەمەکەمە جومگە داوای دووەمی کرد یەکەمەکەم بە جومگە بگەڕێرەوە پێداچوونەوەی بەندەکە بگەڕێرەوە پێداچوونەوەی بەند ئەمە هەڵسەنگاندنی بەش بوو بڕۆرە پێداچوونەوەی بەند هەر لە دوای پێداچوونەوەی بەندی دوو بۆ دوو هەر لە دوای هاوسەنگ بوونەوە پێداچوونەوەی بەندەکەمان هەیە دەی سەیری پێداچوونەوەی بەندەکە کە ئەمە ئێمە بەستمان پێداچوونەوەی بەندەکە ئەم نمونە ئەم نمونە حەوت خاڵی پێداوین ئەڵێ دیاری بکە کام لەم شوێنانە جارێ بەرەنجامی زەبر پۆزەتیڤ بێ جارێ بەرەنجامی زەبر نێگەتیڤ بێ جارێک لەباری چیا بێ هاوسەنگ بوونە بێت دەی با بزانین ئایا ئەم نمونە چۆن شیکارەکرێ ئەڵێ چی ئەڵێ کام لەم حەوت شوێنە کە ڕوون کراوەتەوە پێویستە خاڵی ڕاگیربوون بێت بۆی ئەمانە بێتە دی یەکەم بەرەنجامی زەبر پۆزەتیڤ بێ دووهەم خاڵی هاوسەنگی بێ سێیەم بەرەنجامی زەبر چی بێت نێگەتیڤ بێ من وێنەکەت بۆ کێشم کەواتە پێداچوونەوەی بەند پێداچوونەوەی بەند بەندی دوو بۆ دوو حەق ڕاستەوە خۆ دوای چیە دوای بابەتی هاوسەنگ بوونە بەشنا بەش چل پەنجا پرسیارەکەی کۆتاییە لێ تێک نەچێ ئەم وێنەی پێداوین دەی ئا سەیریکە ئەم وێنەی پێداوین ئەمە وێنەکەمانە ئەمە وێنەکەمان هێزی لای چەپی پێداوین و توێتی پەنجا نیوتنە ئەمە ئێفی یەکەمی پێداوین چەند نیوتنە پەنجا نیوتنە هێزی دووهەمی پێداوین چەندێکە سەد و پەنجا نیوتنە چەندێکە سەد و پەنجا نیوتنە حەوت شوێنی پێداوین حەوت شوێن ئەمە خاڵی ئەی ئەمە خاڵی بی ئەمە خاڵی سی ئەمە خاڵی دی ئەمە خاڵی ئی ئەمە خاڵی ئێف و ئەمیش خاڵی جی باش ئەم بەینانە هەمووی وەکو یەکوان کەواتە ئەمە یەک مەتر ئەمە یەک مەتر خۆمان وا دانین بەینەکانی یەک مەتر باش یەکەم وتوێتی با بەرەنجامی زەبر پۆزەتیڤ بێت بەرەنجامی زەبر چی بێت پۆزەتیڤ با بەرەنجامی زەبر پۆزەتیڤ بێ یەعنی چی بەرەنجامی زەبر پۆزەتیڤ بێ بەرەنجامی زەبر پۆزەتیڤ بێ یەعنی ئەبێ زەبری پەنجاکە کە پێچەوانەی میلی کاژمێرە گەورەتر بێ لە زەبری سە و پەنجاکە کە باڕاستەی میلی کاژمێرە کەواتە بێ زەبری پەنجا پێچەوانەی میلی کاژمێرە گەورەتر بێ لە زەبری سەد و پەنجا کە بە ئاڕاستەی میلی کاژمێرە چونکە هەر خاڵێک لەم حەوت خاڵە بکەمە جومگە ئیلا ئەم هێزە پێچەوانەی میلی کاژمێر بە دەوری ئەخولێتەوە ئەی ئەمەیان چۆنە خولێتەوە باڕاستەی میلی کاژمێر بۆی هەمیشە ئەمە سالب ئەمەیان چییە موجەبە باش یاڵا
یک یک خالکان دیاری کم بزنه کیو بکم از جمگو کیو نکم دی جوان دیوان با بگرم مشغول نبی اما پرسیاری که جوانو گرنگم اگر ای بکم از جمگا خالی ای بکم از جمگا یه باش ای بکم از جمگا امیزه پنجا پنجا کارتی یک هر پنجا کارت امو جبکم من پنجا که بلا سی سو پنجا که اما یک دو سه چوار پیان شش حوت حوت کارتی سو پنجا زور زیادتر لپنجا و برنجا میزه بر نگتی به بکواتا نتوانم اما بکم دیم بیکم اگر بی بکم جمگا یه باشه بیم کرده جمگا امیزه چنی لجمگا و دوره دو یک دو دو کارتی پنجا صد یه و هر یزه که خوی سو پنجایا هر برنجا میزه زبر نگتی به بکواتا نتوانم اروم خالی سی سيري اگر سي بكما جمغا اگر سي بكما جمغا باشا سي بكما جمغا چن يدورة پنجاكا اما يك اما دو اما سي سي قراتي پنجا سو پنجا اي ام ديو يك دو سي چوار پنج پنج قراتي سو پنجا حوصد و پنجا هر سالة بكا زيادة ربي اميش ناتوان اروم اگر دي بكما جمغا اما يك اما دو اما سی اما چوار چوار کردی پنجا دو سات اما یک اما دو سه چوار چوار کردی سو پنجا شش سات امیش هر نابه امیش هر نابه اروم ای اگر ای بکم جمگا باش ای بکم جمگا اما یک دو سه چوار پنج پنج کردی پنجا دو سات و پنجا ام دیو یک دو سه سه کردی سو پنجا چوار سو پنجا امیش نابه ای اگر اف بکم جمگا اف بکم جمگا اما یک دو سه چوار پنج شش شش کردی پنجا سه ست ای ام دیوش یک دو دو کردی سو پنجا سه ست کواتا خالی اف من خالی او سنگیم چون که هر دو زبرک چی بون یک سان بون ابی بوی مجبه ببرم خالی جی كواتا ام جيا كما جمغا جيب كما جمغا بزانم مجبكا چانكا يك دو سي چوار بيان شاش حوت حوت كارتي اما سي سو پنجا سو پنجا ام چانا ميني تو يك يك را سو پنجا هر سو پنجا كواتا ام يان زياد تربي كواتا لين هزار بيدي ابي قورة تربي اللي هزار بيدي اما من پنجا كارتي حوت قورة تربي اللي سطو پنجا كارتي يك اما من پیچوانی ملی کاشمیره من بحرسه ملی کاشمیره سی سو پنجای پیچوانی ملی کاشمیر گورتر الی سو پنجای آرسه ملی کاشمیر سن کواتا لیره دا اگه دار با لیره دا با اوین بر انجامی زبر پوزتیو بیت چی بیت؟ پوزتیو بیت دبیت جمگا جمگوت من یعنی توری خلانه و جمگا لخالی چی ادا بن ریا لخالی جید ادا بن ریا دبی جمگا لخالی چی ادا بن ریا لخالی جید ادا بن ریا باش بو خالی ها سنگی کم دو هم علی خالی ها سنگی خالی چی خالی ها سنگی ایم بوی بکویت باری ها سنگی و ابی زبری پنجاکا یکسان بیا بزبری صد و پنجاکا هیز ضربی دی بکات هیز ضربی دی لکوه خالی او سنگی اوتمن لعیفا اوتمن لجیا پوزتیفا ای لخالی ایفا که دیاری من کر هر دیگان چی بون یکسان بون کواتا چون که لعیفا یک دو سه چوار پین شش کردی پنجا سی صد یک دو دو کرسا پنجا سی صد کواتا پنجا کرتی شش یکسان با سو پنجا کرتی دو سیاسات یکسان با سیاسات کواتا بو اوی بکویتا باری هاو سنگی بوی بکویتا باری هاو سنگی دبیت جمگل کیو دابن ریا جمگل خالی افا بیت جمگل خالی چی بیت لخالی ایفا بیت جگلم دو خالا بر انجامی زبر نگتیف بی خالی سیم علی بر انجامی زبر چی بیت
زبر نيجاتيف بيت نيجاتيف بيت جقلم دو خالة لحر شوينيكا جقلو دو خالة لحر شوينيكا دايني برنجامي زبر چيه بيت نيجاتيف بيت علين جقم جقل خاليم اي فوجي لهر خالق لهر خالق جمجم دابن ريت يعني توريخ لانو دابن ريت برنجام چيه بيت برنجام نيجاتيف بيت اتر خالقان قرفت من نيا اي بيت بي بيت سي بيت دي بيت هیچ لو خالانا کامیان به بر انجامی زبر چیه بید؟ بر انجامی زبر نگاتیف بید. اما بابتی هاو سنگ بون بون که 34 پرسیانا حل کرد انشاءالله شوی داتر اگر ما اینو خواهی گورت تمنی پیداین با دیدارتان شاد بوینوا انشاءالله یک دو پرسیاری که تر حل کرد لبابتی هاو سنگ بون که پرسیاری سیو پینجی در مفیزه گدن با حلکم لگر هلا پیداشنوی بندکا پرسواری پینجمی تانیش با حلکم با امیدم اسفاده تان لیه کرده بی اگر اسفاده کرده لای خوتا و کومنت یک یا خود بالای یک بنوسا تاوکو بزانین تا چن اسفاده لموانانا اکی اگر اسفاده تان لیه کرده با ایمج ادامه با باسو خواسکان من بدین با دعای اکتری جیلین خواهی گورا یارو یاوری همو لایک من بیو ادامه و توانه و لیاقه به ایوه بده زمان تان پاره و بکا اقل تان گوره و مزن بکا تاوکو بتوان بسد درسکان دانه ظالبن نمره باله و نمره برز ببینن تاوکو ببنن رحمته همومان لپالتانه بحسینه.